دەبێت لە ئەوەدانکردنەوە و پێشکەشکردنی خزمەتی زیاتر باوڵەتیان. سەرۆکی ئەنجومەنی ناحیەکەش دەڵێ ئەو سیستەمەوە دەکات لە تەواوی بوارەکاندا گەشە بە هەموو سێکتەرەکان بدەن. دوای پەسەندکردنی هەمواری یاسای 21ی پارێزگاکان و بڕیاردان لەسەر جێبەجێکردنی سیستەمی لامەرکەزی، ئومێدی بەڕێوەبەرانی فەرمانگە و یەکە ئیداریەکانی پارێزگاکانی لە پێشکەشکردنی خزمەتی زیاتر بە هاوڵاتیان گەشتر کردووە. وەک بەڕێوەبەری ناحیەی پردێش ئاماژەی بۆ دەکات ڕادەستکردنی دەسەڵاتەکانی ئەو هەشت وەزارەتە ڕۆڵی باشی لە ئاوەدانکردنەوە و پێشکەشکردنی خزمەتی زیاتر بە هاوڵاتیان دەبێت و ڕۆتین و بەربەستیش لەبەردەم جێبەجێکردنی پرۆژە ستراتیژیەکان ناهێڵێت. ئێمە زۆر خۆشحاڵین بە دابەزینی ئەو دەسەڵاتانە، ئەو بەدانانی دەسەڵات، ئەم دەسەڵاتانە بۆ پارێزگاکان، خاصەتەن هەشت وەزارەت. يعني من حكومتي بغداد دلنيانا كما كركوك بيزغلا يعني زغلا باريس كاني تير دلنيانا كما صد لصد نزاحت ديني لم كاري خوي سوكا كركوك ديار يعني استقياسي كي براودي كي لقى باريس كاني تير عراقا كسبب مركزيتي بغدانا تاك باريس يعني كمي هنا لساقش باريس كاني عراق لإيش كردن لخدمات لخزمات كرديني هاولاتيان ئیتر دیارە دابەزینی ئەم دەسەڵاتانە و خاستن نیزامی لا مەرکەزی زیاتر خزمەتی خەڵک دەکاتن و خاصەتەن لە کەرکووک ژێمەسە بە کەرکووچی و خاصەتەن قەزا و ناحیەکان ژەمان شێوە. سەرۆکی ئەنجومەنی ناحیەکەش ڕای دەگەینە ڕادەستکردنی دەسەڵاتەکان و پەیڕەوکردنی سیستەمی لا مەرکەزی کارێکی سەردەم و گونجاوە. عومەر کاکەڕەش هیواشی خواست لە داهاتوودا وەزارەتەکانی دیکەش دەسەڵاتەکانیان ڕادەستی پارێزگاکان بکەن، چونکە ئەو سیستما وا دەکات لە تەواوی بوارەکاندا دەستکراوەتر ببن و گەشە بە پێشکەوتن و بژانەوەی هەموو سێکتەرەکان بدەن. شتێکی زۆر باشە ڕادەستکردنی دەسەڵاتەکان و شۆڕبوونەوەی بۆ دەسەڵاتی دیەوەڵەوە ئەخیری ئێمە بین لەمەرە تا ئێستا کە بیرۆکراتیەت و ڕۆتین لێ هێشتووە خزمەتگوزارەکان وەکو پێویست بگاتە ئێمە، بەڵام لە ئێستا بەدەواگەرەوە بێ بە هیواداری هەرچی زووترە بچێتە بواری جێبەجێکردنەوە، هەرچی زووترە دەسەڵاتەکان و وەزارەتی تریشی بکەوێتە سەر بەتر لە هەشت وەزارەتە، بۆ ئێمە زیاتر دەستکراوەتر بین، بتوانین خزمەتی زیاتر بەتایبەت بە قەزا و ناحیەکان. سنووری دەسەڵاتی ئێمە بە حکمی ئەوەی تا ئێستاکە ئەگەر ئەو قەرارانی قەراری مەجلیسی قیاس ئەوروپا و مەسەلەن بە حیزبی ئەراضی و ئەو جۆرە شتانە قەراری لێدراوە بەڵام نەچێتە بواری جێبەجێکردنەوە، بە هیوادارین ئەمانش هەرچی زووتر بچێتە بواری جێبەجێکردنەوە بۆ ئەوەی دەستکراوەتر بین، خزمەتی زیاتر بکەین. پەسەندکردنی هەمواری یاسای 21ی پارێزگاکانی عێراق و بڕیاری ڕادەستکردنی دەسەڵاتەکانی هەشت وەزارەتی عێراق ئومێد و هیوای چین و توێژەکانی لە پێشکەوتنی بوارەکان و کەمکردنەوە و نەهێشتنی ڕۆتین گەشتر کردووە. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک، ناحیەی پردێ. فەراد قادر ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە کەناڵی کەرکووکی ڕاگەیاند پاش 40 ساڵ داگیرکردنی بەشێکی زۆری ئەو زەویوزارانەی کە دەکەونە سنوورەکانی پارێزگای کەرکووک و ناوچەی زەنگاوات و قەزای کفری بە بڕیارێکی فەرمی حکومەتی عێراق دەگەڕێندرێتەوە بۆ خاوەنە ڕەسەنەکانیان. وتیشی پرۆسەکە بە هەوڵی ئەندامانی کورد لە ئەنجومەنی نوێنەران ئەنجام دراوە و تەواوی ئەو زەویوزارانەش دەگەڕێتەوە بۆ خاوەنە ڕەسەنەکانیان کە بە بڕیاری ڕژێمی بەعسی لە ناوچوو داگیر کرابوون. ڕژێمی بەعس لەماوەی حکومڕانیە و بەتایبەت لە نێوان ساڵی 75 بۆ 79 بە نۆ بڕیار هەزارەها دۆنم زەوی کوشتوکاڵی لە جوتیارانی کورد و تورکمان لە سنووری پارێزگای کەرکووک و بەشێکی ناوچەی زەنگاوات و کفری شەگرێتەوە سندەوە و دای بەو عەرەبە هاوردانەی کە نیشتەجی کەرکووکی کردن. پەرلەمانی عێراق لە چوارچێوەی ئەو پرۆژانی کە هەیەتی بۆ هەڵوەشاندنەوەی بڕیارەکانی ڕژێمی بەعس لە ماوەی ڕابردوودا خوێندنەوەی یەکەم و دووهەمی بۆ هەڵوەشاندنەوەی ئەو هەزارە دۆنمە کوشتوکاڵیە کرد بۆی بگەڕێنێتەوە بۆ خاوەنەکانیان کە بەشی زۆربەی زۆریان کوردن. خۆشبەختانە وەکو پەرلەمان توانیمان خوێندنەوەی دووەم بەسەر کەوتووی تێپەڕێنرێ و ئەوەی ماوەتەوە تەنها دەنگدانە لە پرۆژە یاساکە و دڵنیاشین لە تێپەڕاندنی یاساکە لە بەرژەوەندی جوتیارانی کورد کە زیاتر لە 40 ساڵە زەویوزارەکانیان داگیر کراوە و دەگەڕێنرێتەوە بۆی سوودمەند بن. بەمەش دەبێتە پرۆسەیەکی سەرکەوتوو و خاڵێکی پاڵنەر بۆ گەڕاندنەوەی زەوی ناوچە دابڕێنراوەکان بۆ سەر هەرێمی کوردستان.
غیاس ورچی کارجاری ملمندی نینوان یکیتی نشتیمانی کردوسان رای گهن برا بیانی امرو فروکانی او پیمانان پالاوگی گیاریان بردومان کردوزیانی زوریان با تیروریستانی